لەژانە هاژی بەشە کە ڕاستە خۆت چنە باژاری حەلەبچە و چۆمان عوسمان و چگانمە لەیەکێک ژنە خوشخانین حەلەبچە دگەلمەدە. چۆمان ئەدەمێتە باش ئەگەر بژیە من ڕێژیا سەردانکردنا نەخۆشان بۆ پارێزگەن بۆ نەخۆشن بۆ نەخۆشخانەیەن پارێزگای حەلەبچە چایە و چاوە خزمەتە وڵاتیان تتەکردن لەوێ پارێزگای. بەڵێم کاتت باش ئەم کاتە بینەرانی کێنین باش دیارە نەخۆشی چوون و ڕشانەوە تەخریمە دوو هەفتەیە کە بەهۆی گرما و بێکارەباییەوە لە نەخۆشخانەکانی هەڵەبجا نەخۆشێکی زۆر سەردانی دەکات و بەپێی ئێمە هەفتەی پێشتر لە نەخۆشخانەی مناڵانی هەڵەبجە بووین بەپێ و ئاماری ئەوان پێیان ڕاگەیاندێن لە دوو کاژمێردا 90 نەخۆش بەهۆی چوون و ڕشانەوە سەردانی نەخۆشخانەی مناڵانی هەڵەبجەیان کرد. ئەوان پێیان ڕاگەیاندێن سەنجە پێداویستیەکانیان بۆ ئەو نەخۆشخانەیە نەخۆشانە ئامادە کردووە و نەخۆشەکانی شەڕەوانەی ماڵەوە کردووە. من ئێستا لە نەخۆشخانەی ئەنەبم لە هەڵەبجا وەک بەڕوبەری نەخۆشخانەکە کەمێک پێشتا پێ ڕاگەیاندم کە بەهۆی ئەوی کە بەهۆی گەرماوە بەهۆی هەندێک میوەوە کە بەهۆی ڕێژەی گەرماوە کارلێکی لەگەڵ نەخۆشەکان دروست کردەوە تووشی سکچون و ڕشانەوەی کردوون لەم دوو کاژمێرەدا زیاد لە 200 نەخۆش سەردانی نەخۆشخانەکان کردو. من بۆ زانیاری زیاتر دەمێت بەلای کاگە سکەندەر بەڕوبەری نەخۆشخانەی ئەنەب لە هەڵەبجە کاگە سکەندەر پێم بڵێ کە ئەم نەخۆشخانە چ حاڵتێکەوە و چەند ئامارەکە نەخۆشەکان سەردانی لە ئێوان کردو. سەرەتاغە بەخێرەتنی کەناڕەکەتان دەکەم. دیارە ئێمە لە ڕۆژی چوارشەمەوە لە دوای نیمەڕۆ ئەم حاڵەتە دروست بووە. تیمەکانی نەخۆشخانەی خۆمان زۆر زۆر چالاکەرن، زۆر زۆر لە خۆبردووانە کاریان کردو. 24 سەعات دەرگامان کراوەتەوە بۆ ئەو نەخۆشانە. تاکو ئێستا ئەو نەخۆشانەی کاتبتەلایە بەپێی تەبەڵەکەەوە و چارەسەرانەکە بۆیان کراوە 200 نەخۆش هاتووتە لایەمە. ئەمە جگە لەوانە کە بعضیجیشی هاتووە تەبەڵی بۆ نەکراوە لەبەر حاڵەتە سەریعەکە یەکسەر دانیشتووە و عێراجی بۆ کراوە. تاکو ئێستا وەکوتم 200ش هەبووە لە ڕووی عیلاج و سوپاس بۆخوا هیچ کێشەیەکمانی هیچ کەم کورتێکمانیە لە عیلاجە. لە ڕووی کادری تەندروستی وێش کێشەیەکمان نییە. اینجا وابزانم هۆکارەکەشی بە دەرەجەیە کە گەڕێتەوە بۆ بەرزبوونەوەی پلەکانی گەرمەوە. خۆت زانن کارەبایشەوە ئەو بابۆسێ. اینجا بەپێی بەدواتوتنەکانی تیمەکانی چاودێری تەندروستی سەر بە بەڕێوەبەرەتیەکەمان کە شیکاریان کردووە بۆ ئاوی هەڵەبجە پێیان ڕاگەیاندن هیچ کێشەیەک لە ئاواکانیە. بە دەرەجەیە گەڕێتە سەر گەرماکە دواتریش بازێ میوە و سەوزەوەمانە بەپێی ئەو وتانەی کە لە نەخۆشەکەمان وەرگرتووە. بازیشیان ئەڵێن کە ترێمان خواردوو و دوای نیو سەعات شارێکی وارەی کردوون. بازیشیان ئەڵێ ڕۆشتن لە فلانە مەتعاملەنمان خواردووە ئەمان لێهاتووە. بازێکی هەڵێ کاڵەکم خواردو وای لێهاتووە. یعنی حارەتەکان زۆربەی زۆری بە دەرەجەیەک وە کوتم گەرمایە حارەتەکانی تریش دەگەڕێتەوە بۆ ئەو میوانە. من پێشکەم یەک ئێستا حاڵتەکە 280 بوو یا بۆ سەرەوە بوو. پێشبینیەکەم حاڵتە زیاتر بکات یاوە تا کەمتر دەکا حاڵتێکی چەند ڕۆژێ؟ وەڵاهی بەتاکید تاکو ئێستا حاڵەتەکە هەر بەردەوام لە هەڵکشانایە. تاکو ئێستا 200 لەوانێت بۆ عەسر و ئێوارە بگاتە 250 لەوانێت ڕێژەکە زیاتر بکات. ڕێنمایی ئێوە چیە بۆ هاوڵاتیان کە ئەو نەخۆشی سکچون و ڕشانەوە زیاتەکە؟ وەڵاهی ئێمە داوا لە هاوڵاتیانی شارەکەمانەکەین با خۆیان بە دوور بگرن لە گەرما با ئەم ماوە میوەیەکی تەندروست بخۆن. ئەو میوانە کە نەک لەسەر عەرەبە یارزانراوە بەیانی تا ئێوارە خۆر لێدا جاری وایە بەبێ شۆر نوێژەکسەر دەستەکەن بە خواردنی خۆیان بە دوور بگرن بە دەرەجەیەک لە گەرما. ئەو میوانش بەکار نێرن تا فەصلەکە تۆ زێهی نەبێت و سار دەبێت. دەستخۆش بۆ کاکە سکەندەر. زۆر سپاس بۆ کاتێک پێ بەخشین. دیارە ئێمە لەو نەخۆشخانەین بە بەردەوامی نەخۆش سەردانی ئەم نەخۆشخانەیە دەکا و پێ دانی بلاچوونەکانی ئێمە هەم نەخۆشخانەی فریاکەوتنی هەڵەبجە و هەم نەخۆشخانەی مناڵانیش بەردەوام ئەم نەخۆشخانەیان بۆ دەڕوات کە بەهۆی سەرچن و ڕۆشانەوە و هەندێک میوە و نەبوونی کارەباوە ئەو حاڵتانە زیادی کردووە. ڕێنمای ئەوان بۆ ئەوەیە کە پزیشکانەوەیە کە لە کاتی شۆردن منداڵاندا بۆ ئەوی کە نەخرێنە بەردەم خۆر و گەرمالیان بەهۆی ئەوان ئەڵێن ئێمە قسەمان لەگەڵ هەندێک نەخۆش کرد ئەوان ناچارن لەوە کە کارەبان نیە و گەرماکەش ئەسیران لێکا و حاڵتە زیاتر دەکات. بەڵێ گەلێک سوپاس بنوچەکگانەمە چۆمان ئاسمان کۆ ڕاستەوخۆ لەیەکێکی ژنە خۆشخانەیەن حەلەبچە دەگەلمەدەوە.